بە هەموو شێوەیەک ئیدانی هەموو ئەو هێرش و پەلاماراناکین بۆ سەرخاکی کوردستان هەموو ئەو تووتیژیانی کە ڕوبەڕوومانە بێتەوە لە هەر چوار پارچەی کوردستان و ئێمە بە هەموو شێوەیەک ڕوبەڕووی ئەبینەوانێت چ ئەگەر دەسەڵاتی ناوهەرێمی کوردستان بێ و چ ئەگەر دەسەڵاتی بێگانە بێ ئێمە بە هیچ شێوەیەک ئەو دەستدرێژیانە قبوڵ ناکەین و بە مافی خۆمان زانین کە لە خاکی خۆمانە سربەست و ئازابین من هەموو خوێندکارێکی زانکۆ و هەموو وەک تازە گەنجێکی دنیای ڕۆژنامەوانی بە هەموو شێوەیەک لە هەموو بارودۆخێکا بە پێویستی زانم کە هەڵوێستم هەبێ و شان بەشانی هەڤاڵانم لێرە بجەنگێن ئەگەر ڕاستی ڕای من تەوێت لەسەر پەرلەمان بەڕای من شتێک نییە بوونی هەبێ بە ناوی پەرلەمانەوە هیچ ئومێدێکم نایەوەتە دەست پەرلەمان هیچ هیوایەکیش هەڵناچڵم لەسەر پەرلەمانێک کە نە هەستەکەم نوێنەرم هەبێ لەوێ نە هەستەکەم سەرۆک پەرلەمانم هەبێ من چاوەڕێی هیچیان لێ ناکەم بەڕای من ئەبێت گەنج خۆی پێویست بوو پەرلەمان هەر لە ناوخۆی هەرێمی کوردستانە لەسەر دەسەڵاتەکانی کوردی هەڵوێستە بکە نەک تەنها لەسەر دەسەڵاتی بێگانە ئەگەر پەرلەمان لە سەرەتای دروستبوونیە هەڵوێستی هەبووە لەسەر هەموو هێرش و پەلامارەکانی سەرخاکی کوردستان ئێستا پێم وابێ بارودۆخی ئێمە بە شێوەیەکی ترە بوو دەوڵەتی تورکیا لە هەر چوار پارچەی کوردستان لە باشوور بە تایبەت بڕۆنە دەرەوە و پەرلەمانتارەکان بێنە جووا و هەڵوێستێکی تایبەتیان هەبێ بۆ ئەوەی بیان کاتە دەرەوە دژی داگیرکەری کورد وەڵا زۆر گرنگە چونکە دەوڵەتی تورکیا دوژمنی کوردە و پێویستە هەموو لە هەر جێیەکی چوار پارچەی کوردستان بە تایبەت لە باشوورە هەر دەوڵەتێک هەر بنکەیەکی تورکیا هەیە دەربکرێن لە باشوور ئامانجی داگیرکەرانی تورکیا بۆ دەست بەسەراگرتنی کوردە و بە تایبەت بۆ لە ناوبردنی باشوور بۆ هاتنە ناوەی بە تەواو سڕینەوەی کوردە بۆ لە ناوبردنی پەکەکەیشە دژبەت ئەوان